ژمارەیەك خۆپیشاندەر هێشتا لە گۆڕەپانێکی نزیک لە بینای پارێزگای بەسڕان ناوبەناو لێرە کۆ بنەوە و کۆمەڵەیەك داواکاریە ڕاستەی حکوومەت دەکەن هەندێک جارێش خۆپیشاندانەکان فراوانە بن بەڵام هەر زوو کۆتاییان پێدەهێنرێت ئەگەر داواکارەکانمان جێبەجێ نەکەن پارێزگای بەسڕادا دەبڕێنین لە عێراق پاشماوەی خۆپیشاندانەکان هێشتا لێرە ماون شەقامەکان پڕ بوون لە وێنەی چالاکوانە کوژراوەکان وێنەی بەشێکیان هێشتا هەر لە نێو گۆڕەپانی عەبدولکەریم قاسم هەڵواسراوە لە شارێکی گەورەی وەک بەسرا شوێنێکی ئارام نەماوە بۆ چالاکوانانی خۆپیشاندانەکان ئەوانەی کە بەشدار بوون لە دەربڕینی ناڕەزایەتی لەم شارە کە تا ئێستاش بەردەوامە ئێستا و کەسانەی کە چالاکوان بوون و بەشداریان لە خۆپیشاندانەکان کردووە دوو چارەنووس چاوەڕێیانەیان دەبێت ڕۆژە لە ڕۆژان لەم گۆڕەپانە وێنەیان هەڵ بووە سرێ و بکوژرێن یان لێرە ژیانیان نەماوە و هەڵدێن بۆ دەرەوەی شاری بەسرا لە ماڵی عومەر فازڵی چالاکەوان کە چەند ڕۆژێکە کوژراوە هێشتا پرچە کۆتایی پێنەهاتووە کەسوکارەکەی دەڵێن دوای کوشتنی عومەر زۆربەی چالاکوانانی خۆپیشاندانەکەی بەسرا ئەم شارەیان بەجێهێشتووە زۆربەی چالاکوانەکان یان لە گرتوخانەکانن یان هەڵاتون زۆربەیان ژیانیان پارێزراو نییە هەندێکیان لە کارەکانیان دوورخاونەتەوە بەسرا بۆتە دۆزەخێکی گەورە بۆ چالاکوان و هەموویان هەڵاتون میلیشیا و گروپە چەکدارەکان ئەیان کوژن تەنها لە ماوەی یەک مانگی ڕابردوو دوانزە چالاکەوان لە بەسرا کوژراون ئەمە جگەل لە بێسەر و شوێن بوون و دەستگیرکردنی دایان خۆپیشاندەر و چالاکەوانی دیکە کە تاکو ئێستا چارەنووسیان دیار نییە سۆران کامەران کوردستان 24 بەسرا